سپاسەوە کە بەڕێزان هەندێکان ئیستا لێرە ئامادەن و زۆر سپاسیان ئەکەین. کاندید لەگەڵ براوە بەشداربوو هەموو موهەندیسێک، تەبعەن تەلەبە ناگرێتەوە، ئەو کەسەی کە تەلەبەیە لە هەرێکە لە بوارەکانە نایگرێت. بەڕاستی لەگەڵ بەڕێزێ کۆن یەکمان کرد. دەستەی ئیداری کە زۆر باسی کرد. کوردستان پرایس dot com پێشتر کە هەبوو لەم. تەبعەن سێ بۆردمان هەیە. کەی ئێمە سنووری جوغرافی بۆ ئەو پڕۆژەی کە جەنابت کردووتە یاخود بۆ. جۆری پڕۆژەکەی چۆنە لە کۆمەڵێک بواردا هەڵئەسەنگێنرێت.